بمەبەستی گواستنەوەی ڕاژەی مامۆستایانی کەرکووک لە هەرێمەوە بۆ وەزارەتی پەروەردەی ناوەند، دەستەی مامۆستایانی ناڕازی شاری کەرکووک لە ئێستادا فۆرم بۆ مامۆستایانی ئارەزوومەند پڕ دەکاتەوە، تاوەکو بۆ بەغدای بنێرێت لەگەڵ پەرلەمانتارانی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بۆ ئەوەی ڕەزامەندی حکوومەتی عێراقی بۆ وەربگرێت. بەڵام ترسیان لە دەستێوەردانی حزبی هەیە کە کار دەکەن بۆ شکست پێهێنانی پرۆژەکەیان. ئەوان وتیانە ئێمە بە وەزبە ئەو فۆرمانە ئەبین بۆ بەردەم وەزیر وەزیری پەروەردەی بەغا، بەڵکو بە وەزبە بتوانین ئەو کەسانە ئەو مامۆسایانە ڕاژەکانیان بگوازینەوە بۆ سەر پەروەردەی کەرکووک. ئەو مامۆستایانەشی کە فۆرم وەرەگرن ئازادن پڕێکەنەوە یان پڕی ناکەنەوە. ئەو فۆرمانە کە دێتەوە بەردەستمان ئێمە بە نووسراوێک و فۆرمەکان دەگەینە دەستی پەرلەمانتەرە بە ڕێزەکان کە لە 21 مانگ باڵی ناپێداین بە شێوەی وەجباتمان گوازنەوە. پەرلەمانتارێکی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەڵێت دوای کۆتایی هاتنی پشووی زستانی پەرلەمانی عێراق کار بۆ گەیاندنی داواکاری مامۆستایانی کەرکووک دەکەن بۆ ئەو مەبەستەش بڕیارە نوێنەرانی مامۆستایانی کەرکووک بۆ بەغدا ببن تاوەکو کێشەکانیان بگەینە بەرپرسانی باڵای حکوومەتی عێراق. هەر کەسێکە بیەوێ بێتە سەر حکوومەتی هەرێمی بێتە سەر حکوومەتی فیدرالی عتیادیە، ینی ئەگە بڵێن بۆ نم بەگە کرا و ئەوەشی کە بیوێنێ زۆ زۆر ئاساییە. لەبەر ئەوە ئێمە هەوڵەکانمان بەردەوامە و دوای پشووی پەرلەمانیش ئەچینەوە بەغدا، پێم وایە ئەو تەکلیفەکە لە ئێمە کراوە ئەتوانین وردە وردە سەردانی بەرپرسەکانی پێ بکەین تاکو ڕەزامەندی حکوومەتی فیدرالی وەربژێری. لە شاری کەرکووک نزیکەی 8000 مامۆستا و فەرمانبەر هەیە کە موچەکانیان لەسەر هەرێمی کوردستانە. ئەوان نیگەرانن لەوەی هاوتاکانیان کە موچەکانیان لەسەر حکوومەتی ناوەندە بەبێ دواکەوتن مانگانە وەری دەگرن، بۆیە بەبەردەوام لە گردبوونەوە و چالاکیە مەدەنیەکانیان مامۆستایانی کەرکووک داوای گواستنەوەی ڕاژەکانیان دەکەن بۆ سەر حکوومەتی ناوەند و لە ئێستاشدا بەشێکی بەرچاوی مامۆستایان فۆرمی گواستنەوەی ڕاژەیان پڕ کردووەتەوە. وریا کاکەیکێنێن کەرکووک.